لە ڕاستیە ئێمە لە سەرەتای دەستپێکردنی ڕاپەڕین بە چەند ڕۆژێک پێش بەرنامە بۆدانان بۆ ڕزگارکردنی شار و شارۆچکەکانی سەرانسەر کوردستان لە حزب ئاگداری کردینەوە کە وریابین شتێکی وا لە ئاراایە و فعلەن حەقیقت بوو وا دەرچوو ئترێ وەکو خەتەسڕیەکانی حزب خەتەنهێنەکانی حزب کۆمەلی خەرکی باش کۆ بووینەوە و با سەرپەرشتی هاوڕێ ئەبوو کاروان نێزگەی 1970 کەسە بووین بەرنامەدانە بۆ ناو شار بۆ دەوروبەری شار بۆ سەربازگەکان لە کفری بۆ دام و دەستگاکانی حیزبی بەعز لە سەعات سفرە ئامادە بین ئەمە وەکو حزب و ئامادەکاریەکانی حزب وە زائیدان ئەوەی ئێمە بینیمان لەو ڕاپەڕینە لە ڕۆلی کەس کەم ناکەین و بەڵام لە حەقیقەتە ئەوەی دەوری باشی گێڕا تەنا ئێمە و برادرانی یەکێتی نیشتیمانی بووین و لە ناو معادلەکەی شاوڕێ بکاروان بە بەردەوامی تەنسیقی هەبوو لەگەڵ کاک عوسمانی حاجی مەحموو کە ئەو کات سەرپەرشتی ئەو میحوەرەیە کرد فعلەن تێکرا توانیمان تەنسیقێکی باش دروستکەین و خەرکێکی باشی لە دەور خۆمان کۆبکەین و دام و دەستگاکانی لە سەعات سفرە کۆنتترۆل بکەین ئەلەوانە دەستگای داپۆسێنەری ئەمنی ئەو کاتەی کفری معاونێتی کفری و بارەگای حیزبی باسی لە ناوچوو و قاتعی جێی شعبی هەر هەموو ئەمانەت جگە لە ڕەبیەکان حیزبی شوعی بە خۆی مەفرزەکانی و دەورێکی باشمان بینیوە چی بە کۆنتترۆلکردن و چی بە هەرکردنی ئاڵای سوور لەسەر ئەو شوێنانە لەلایەکی تر بەرهەمەکان چییە بەداخەوە کەم تا زۆر شت کراوە بەڵام بە گوێرەی پێویست نییە بە حکومیەوەی کفری خەتی تەماز بووە هەتاوەکو ڕوخانی حیزبی باس لە 2023 هیچ بۆ کفری نەکراوە شتێکی ئەوتۆ نەکراوە جێی قەناعەت بێ جێی ڕەزامەندی بێ